یەکەم بەفری ئەمساڵ لە شاخی ئەزمەڕی سلێمانی باری، لە دوای بارانبارینەکەوە بەفر زنجیرە چیاکەی سپیپۆش کردووە. هەرچەندە بەفرەکە تەنیا چەند سانتیمەترێکە، بەڵام هاوڵاتیان بۆ دەربڕینی خۆشحاڵی دێنە شاخی ئەزمەڕ و وێنەی یادگاری تۆمار دەکەن. ئەو کچەم ئەم بچکۆلەیە تەقریبەن یەک مانگ ئەڵێ باوە کەی بەفرە بارێ وتم باوە گیان ئیشەڵا بارێ ئیتر وەڵا ئەمڕۆ خۆم تەکسیم پێ ئیش و شتی پێگەم لە خاوەزاوێ بەیانی بینیم لە ئێمە ماڵمان لە کانی وایە بینیم وام زانی تەمە وتم بڵێ بەفر بێ وام زانی تەمە دوای سەیرم کرد تەشی وتم وڵا بەفرە تەلەفۆنم بە خێزان گوت خەوتە بوون وتم وڵا بەفر باری هەسن لەخەو بەفر باریوە ئاوتم هەسن لەخەو بەفر باری وڵا تێناون بۆ ئێرە ئارە وەڵا بە قوربانە خێربن چۆنی ناو چییە؟ دینا دینا بۆ حەز لە بەفر بوو کە ببارێ ئەزم بۆچی ئێستا هاتوو چیەکە لە ناو بەفرا یاری تۆپ یاری تۆپ هادە یاری تۆپ کە وەرە بۆ لای من وەرە بۆ لای من زۆر خۆشە و مناڵەکانم حەزی لێ بوو تر هاتینە ناو بەفرەکە بەڵێ سەرمایان نابێت وڵاهی زۆر حەزیان لێ بوو جوان پێچاومانەتەوە ئیشەڵا سەرمایان نابێت ئەمە یەکەم بەفرە کە باریوە ساڵانی ڕابردووش هاتوون کە بەفرە باری؟ بەڵێ ئەرەوەڵا ساڵانی کەش هاتووین بەڵێ ئەرەوەڵا. کێشە بۆ ڕێگەوبانەکە دروست نەبوو بۆ هاتنە سەرەوە؟ وەڵایی تۆزێ بەر بەروەڵا لە شاخەکەوە خۆ بەردوشتی هاتبوونە خوارەوە ئیتر وەڵا هەر چۆنە بیت هاتین. لەبەر دڵی مناڵەکان هات. ئەرەوەڵا حەزیان لێ بوو هاتین. لە ناوڕاست و خواروی عێراقیشەوە هاوڵاتیان هاتوون بۆ سلێمانی و زوو خۆیان گەیاندۆتە شاخی ئەزمەڕ تا یەکەم دیمەنی بەفربارین ببینن و لە ناو دڵی سپی شاخەکەدا وێنە تۆمار بکەن. ئێمە لە بەغداوە هاتووین، سلێمانی جەوێکی خۆشی هەیە و زوو زوو سەردانی دەکەین. خەڵکی سلێمانی کەسانی زۆر مرۆڤدۆستن و کاتێک دێیتە ئەم شارە هەست بە غەریبی ناکەیت. هیوادارم هەمیشە سلێمانی پێشکەوێت و خزمەتی زیاتری بکرێت و ئاوەدانی زیاتری بۆ بکرێت، چونکە ئەم شارە پڕە لە جوانی و ئێمە خۆشحاڵین کە لێرەین و ئەم دیمەنە جوانانە بە چاوی خۆمان دەبینین و وەکو یادگاری تۆماری دەکەین. تا ئێستا 258 ملم باران لە سلێمانی باریوە، ئەمەش زۆر زیاتر لە پارساڵە کە تا ئەم ڕێکەوتە 143 ملم باران باریبوو، لە ناوچە شاخاوییەکانیش چوار سانتیمەتر بەفر باریوە، پێشبینیش کراوە بۆ ڕۆژانی ئایندە باران و بەفری زیاتر ڕوو لە ناوچەکانی کوردستان بکاتەوە. ڕامیار عوسمان کەناڵی پەیام، سلێمانی. جگە لە باران بارینەکە بەفرێکی باش باریوە.